مینیەکە کە لەو تەقەمەنیە ترسناکانەی کە چەندەها جۆری جیاوازی هەیە و لە شەڕەکاندا بەکارهێنراون بۆ کاولکاری لەسەر ژینگە و لە ناوبردنی مرۆڤ و گیانداران. ئەم جۆرە لە تەقەمەنیانە لەلایەن وڵاتانی ئەوروپا و ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکاوە بەرهەم دەهێنرێن و لە کاتی هەڵگیرسانی شەڕەکاندا دەیفرۆشن بە وڵاتانی هاوپەیمانیان و بازرگانی پێوە دەکەن. ئەم شەڕە ماڵوێرانکەرانە بەردەوامبەرۆکی کوردی بەرنەداوە و قوربانی لێکەوتووەتەوە کە زیاتر لە سەدەیەکە کوردستان لەلایەن زلهێزانەوە بە هەموو شێوەیەک ڕووبەڕووی هەڕەشە و کاولکاری بووەتەوە و بووە بە گۆڕەپانی شەڕ و پێکدادانەکان و دەیان جەنگیان تێدا دروست کردووە. هەمیشە جەنگ هۆکاری سەرەکی بووە بۆ بڵاوبوونەوەی جۆرەکانی مین لابەرەکانی جەنگ و ململانێدەرەکی و نێوخۆیەکانیش یارمەتیدەر بوون بۆ بڵاوبوونەوەی مین لە کوردستان و عێراق. مینڕێژکردنی کوردستان لە پەنجاکانەوە دەستی پێکردووە و بۆ سڕینەوەی بزووتنەوە شۆڕشگێریەکانی گەلی کورد و تا ئێستاشی لەگەڵ بێت با چەندەها جۆری جیاوازی تەقەمەنی لەسەر ئەم خاکە تاقیکراوەتەوە. یەکێک لەو جۆرە تەقەمەنیانە کە زیاترین قوربانی لێکەوتووەتەوە مین بووە. بەدرێژایی سنوورەکانی هەر چوار وڵاتی دراوسێی کوردستان، تورکیا، سووریا، ئێران و عێراق هەموو مینڕێژ کراون بەهۆی ململانێ و فراوانخوازی ئەم وڵاتانە لە سەرخاکی کوردستان. بەتایبەت لە سنوورەکانی نێوان ڕۆژهەڵات و باشووری کوردستان لەگەڵ سەرهەڵدانی شەڕی نێوان ئێران و عێراقدا لە ساڵی 1980 تا ساڵی 1988 تەواوی ناوچە سنووریەکان لەلایەن ئێرانەوە مینڕێژ کران. بە نزیکەی 20 میلیۆن مین دەکات لەو ڕێژەیەش لە سەدا 70ی لەسەر سنووری پارێزگاکانی ئیلام، ورمێ، سنەک، کرماشان لە ڕۆژهەڵاتی کوردستان بووە. هەروەها بە چەندین قۆناغ باشووری کوردستان لەلایەن حکوومەتی عێراقەوە مینڕێژ کراوە کە بریتین لەمانە. سەرهەڵدانی شۆڕشی ئەیلول لە ساڵی 1961 یەکێکی دیکەن لەو قۆناغانەی کە زۆرترین مینی تێدا چێندراوە دەگەڕێتەوە بۆ دەستپێکردنی هەمان شەڕی نێوان ئێران و عێراق. تەنها ئەو مینانەی کە حکوومەتی عێراق لە باشووری کوردستان چاندویەتی نزیکەی 7-8 میلیۆن مین دەکات. زۆرترین بەشی بەر ناوچەکانی پێنجوێن و هەڵەبجە و حاجی عومەران کەوتووە. هاوکات دەستپێکردنی ئەنفالی کوردان لە ساڵی 1983، جەنگی عێراق و کوێیت لە ساڵی 1990، جەنگی عێراق لەگەڵ هاوپەیمانەکانی لە ساڵی 2003، هاتنی گروپی ئەلقاعیدە بۆ کوردستان و بەتایبەت سنووری بیارە، هاتنی داعش و شەڕی نێوان هێزەکانی پێشمەرگە و داعش لە ناوچە کێشە لەسەرەکان. لە ماوەی ئەم 60 ساڵەدا مینی 37 وڵات هەرێمی کوردستانیان داڕزاندووە کە زۆربەیان دروستکراوی ئیتالیا، ئەمریکا و ئیسرائیلن و بە جۆرەها مینی دژە مرۆڤ و دژە تانک و هەزاران تۆن موادی نەتەقاوە و پاشماوەی جەنگەکان بڵاو بوونەتەوە. بەپێی ئاماری فەرمی بەڕێوەبەرایەتی گشتی کاروباری مین، تەنیا لە سنووری پارێزگای سلێمانی 234 میلیۆن مەتر چوار گۆشە زەوی بە پێستبوونی مین دادەنرێت و لەو ڕووبەرەش تا ئێستا نزیکەی 1/3 پاک کراونەتەوە کە بە 77 میلیۆن مەتر چوار گۆشە دەخەملێنرێت و هێشتا ڕووبەری 157 میلیۆن مەتر چوار گۆشە زەوی پێستبوو بە مین ماوەتەوە. بە هەزاران دۆنەم زەوی ناوچەی پێنجوێن هێشتا لە مەترسیەکانی مین و تەقەمەنی پاک نەکراونەتەوە. هاوکات لەسەر ئاستی هەرێمی کوردستانیش لە ساڵی 1991 بەدواوە 14,000 هاوڵاتی بوونەتە قوربانی کە زۆربەیان گیانیان لەدەستداوە. ئەوەی جێگەی سەرنجە لە ئێستادا زیاترینی ئەو ڕێکخراوانەی کە کار بۆ دەرهێنانی مین دەکەن ڕێکخراوی ئیتالین. هەبوونی ئەم مینانە جگە لەوەی کاریگەری خراپی کردووەتە سەر باری دەرونی کەسەکان، بەتایبەت ئەو کەسانەی کە بوونەتە قوربانی ئەو مینانە کاریگەری لە سەر باری سیاسی، ئابووری، کۆمەڵایەتی، گەشتیاری و پیسبوونی ژینگەی هەرێمی کوردستانیش کردووە.